جۆرێک لە ئیشکردنی ناو ئەهلی سونەت و جەماعەت کە شیعە پێی ڕەفزە بریتیە لە حیزب و موەسسەساتی. ئیمام بەنا ڕەحمەتی خوای لێبێ لە 1928 وەکو شەخسیەتێکی کاریزمی بەقووەت و کاریگەر لە هەموو ئەترافی خۆی کە ئیخوانی دروست کرد لە ساڵی 1928 هەتا 1949 کە شەهید بوو لە مانگی شوباتە ئیغتیال کرا تیرۆر کرا یەک کەس منافیسی نەبوو، یەک کێشەیەکێک لە ناو ئیخوانە دروست نەبوو بۆ ئەوەی کە بێنە شوێنی، کەسیش نەیەوت باشە من بەدیلی بم بڕۆمە جێگای. ئەسڵەن ئەوەی وەکو سەلاح شادیە فەرمێ ڕەحمەتی خوای لێبێ، ئەفەرمێ ئەوەی ئیخوان بیری لێ نەکردبوو ئەو بوو کە لە دوای ئیمام بەناش چێ ئەبێ بەڕابێ، هەر بیریان لێ نەکردبوو، چونکە ئیمام بەنا بۆ خۆی گەنج بوو هێشتا، یعنی عمری 44 ساڵ 45 ساڵ بوو وەختێک کە شەهیدیش کرا. لەبەرەوە ئیخوان بیری لەوەش نەکردووە، بۆیە دوای ئیمام بەنا ڕەحمەتی خوای لێبێ 3 دانە ساڵی ڕەبەق ئەم تەنزیمە گەورەیە مایەوە بەبێ ڕابەر. 7 کەس منافیز بوون بۆ پڕکردنەوەی ئەو شوێنە، لەم سەرۆیەکی وەکو خەمیس حەمیدە و صالح عەشماوی و ئەنجا محەممەد غەزالی و ئەوانەی تر ئەسڵەن لەم حەوتەیە ناوی حەسەن هۆڵەیبیتیانە و ڕەحمەتی خوای لێبێ کە دوایی هاتوو بوو بە ڕاوێژکار، پاشان بوو بەر ڕابەری دووەمی ئیخوان موسلیمی. لەوە بە دوای ئیخوان موسلیمی تەوان چووە محنەتێکی گەورەوە لە میسرە لە ساڵانی حەفتاکان هەموو فترەی 60ەکان هەمووی لە سجنا بوو. لە حەفتاویەکە دوای مردنی جەمال عەبدولناسر سادات ڕێگای دان و هاتنەوە دەرەوە. ئیتر ئیخوان وردە وردە بەرەو حیزبایەتیەک چوو، ئۆرگانیزمی چوو، یعنی وەکو بە فارسیەڵەن سازماندەهی بە دەستگاکردنی حیزب چوو. ئەم جارە ئەوە نەما سەرۆکێک بێ و کاریزمی بێ و خەڵک شوێنی کرد وەکو هی ئیمام بەنا، ئەم جارە هاتن وەکو حیزب و موەسسەسات دروستیان کرد، وتیان هەیئەی تەئسیسی پێویستە هەبێ. ئەم هەیئە تەئسیسیە بریتێ لەو کۆنانەی کە ماون، ئەوانیان خستە هەیئەی تەئسیسیە، وەکو چۆن مەجلیسی خوبرەگان لە ئێرانە هەبوو کە مراقبەی هەموو دەستورێکی ئێرانەکە، ئەمانش کۆمەڵێک لەو پیرانەی کە موەسسینن یا تەلەبەی بەردەستی موەسسینی ئیخوانن. دوایی دەستگای تر دروست وەکو ڕاوێژکارێتی، وەکو شورا وەکو ئۆرگانێک خەڵکەکە هەڵیانە بژاردن، لە خوار ئەوانی شوتر تەنزیماتی تریشیە کرد، هەتا ئەگاتە بچووکترین سێڵی ئیخوانی تەنزیماتی ئیخوانی. ئەنجا بۆ هەمووی تعلیمات هەبوو. بۆیە ئێستا ئیخوان حیزبێکی موەسسەساتیە، طبعاً کە باسەکەم میسر باسەکەم، حیزبێکی موەسسەساتیە. شێخ محەممەد عاکف کە ئێستا عمری 81 ساڵە و بەتەمای ئیستقالە ئەدا، هەر کەسێ بێتە شوێنی کاریگەری ئەوەی نییە بڵێ لە زمانی ئەوە نشستی هات، و کەسێک کە لە پێش ئەمیشەوە بوو مەمون هوزەیبی یان مستەفا مەشهوریان هەر یەکێ لەو ڕابەرانی تری پێشوو کاریگەریان لەسەر ئەوە نەکردووە کە ئەو مەمون هوزەیبی و کوڕی ئیمام هوزەیبیە ڕەحمەتی خوای لێبێ کاریگەری گەورەیە. کاریگەری کاریزمی وەکو شەخسیەت لە ئیمام بەنایە بوو. بەڵام ئیخوانی سووریا بۆ نمونە کە کەوتە نێوانی ئەوەی نەبۆی بوو بە حیزبێکی ئۆرگانیزمی موەسسەساتی، زەعامەتیشی وەکو شەخسیەتێکی وابوو کە خەڵکەکە شوێنی کەوێتەوە، کۆمەڵی ڕموزی تر دەرکەوت. لە یەک کاتە عیسام عەطار و منیر غەزبان و سەعید حەوا و عەدنان سەعدەدین و ئەمانە هەمویان لە ئاستی یەکا بوو، عمریشان نزیکی یەک بوو، سەقافەتیشان نزیکی یەک بوو، کاریگەری و شەخسیەتیشان هەرێکە لە شاری خۆیەوە کاریگەری وابوو. هیچیان وەکو دکتۆر مستەفا سەباعی نەبوون کە لە سەراسەری هەموو سووریایە کاریگەری هەبێ. بۆیە لە دوای مردنی دکتۆر مستەفا سەباعی ئەوانی کەش وردە وردە باڵ دەرچوون، پاشان هەر باڵێکی بوو بە تەنزیمێکی تری سەر بەخۆ. لەبەر ئەوەش کە ئیخوان نەبوو بە موەسسەسات پووکایە، هەرچەنە کەوتە بەر حەملەی حکوومەت و بەڵام ئەم حەملەی حکوومەتە خۆ لە یەمەنیش ڕوویداوە و لە مەغریبیش بوو، لە شوێنانی تریشا بووە. کەوابوو ئیشی دووهەمی ئەوەی کە چۆن ئیشی جەماعی بکەین حیزب و موەسسەساتێتی، وەکو ئێستا یەکگرت و تاڕادەیەک وەکو حیزبێک ئیشەکە موەسسەساتێکیشە با بەڕێوە، ئەگەرچی
لەناو ئەوانیشان مقۆمقۆی بادینی و سۆرانی یان هەولێری و هەڵەبجەیی یان هەورامی و هەڵەبجەیی بەناو هەندێکیشانە ئەبینی جاری وا هەیە لێرە و لەوێت دزەی پێکرێ و قسە دێت و ئەڕوا هەرچەنە نەبوو بە شتێکی وا گەورە چونکە لە شخصیەتی ئێستای کاک سەلاح ئەو خەڵکە کە کۆبۆتەوە لەوە نییە کاک سەلاح فەقیهێکی گەورەترە لە کاک ناسری سوبحانی یا مەلا موسا لە مەلا عوزێر یا لە مەلا تاهیری بامۆکی یا لە مەلا ئەنوەر یا لە فڵان لەبەرەوە نییە کە فەقیهە لەبەر ئەوەش نییە دیسان کە لەوان سازمان دەهیترە لەوان ئۆرگانیزمانێت ترە دەتوانێت زیاتر مؤسسات دروست کرد بەڵکو ڕسمیەتی ئیخوانی کەوتە بەردەست بۆیە توانی گرەوە کە لە مامۆستا سەدیق عەبدولعەزیز بباتەوە کە لە 1970 ئیخوانی دروست کرد ئەمەش خەتێکی ترە